باشە چە پێم بڵێ شوانی خۆشە یا ناخۆشە؟ وەڵا خۆشە. خۆشە. ناخۆ ئەوە زیادە. کاتەکە بە چیە بەیەیتە سەرەتا ئێوارە؟ وەڵا ئیتر لای مەڕەکانین و هاوڕێکانمان پێکەوە دانیشین و. ئەوە؟ ئارە وەڵا. تۆ بەس مەڕت پێ یا بزنیش؟ بزنیشم پێیە بەس کەمن. بەس بزن زۆر بزن زۆر هارە. ئارە وەڵا هارە بزن. ناڕەحەتت ناکا؟ بەرە وەڵای جاری وایە هاریەکەن بەس لەبەرەوەی کەمن زۆر هین نین وەک. لەگەڵ مەڕەکانا ڕاهاتوون؟ ئا ئا. باشە ڕاهاتوون باشە. بەڵێ. تۆ پێم بڵێ خۆرێ ڕەش کەی ئەخەیتە سەر؟ خۆرە ڕەش نزیکی 10 و 11. باشە ئاگر تەبعەن ئاگرەکەی تۆ؟ بەڵێ بەڵێ. خۆ نەوت و شت بەکار نایەنی؟ نا وەڵا هەر دار و هێندێک گەڵا دۆزیتەوە و پوش و گەڵا و ئەو شتانە. بەڵێ. باشە تۆ مەڕ بینیوە 34 لاقی هەبێ؟ 34؟ 34 قاچی هەبێ؟ نا وەڵا. نەدیوە؟ ئێ خۆ مەڕەکانی تۆ زۆربەیان هەیە. 34 یا 34؟ نا 34 34 34 لاقی هەبێ. نەدیوە؟ نا. یەک دانە؟ نا هەر مەڕێک 34 لاقی هەیە. نا وەڵا شتی وام نەبیستوە نیشم بینیوە. بەڕاستە؟ ئەی مەڕ سی هەیە وەنیە سی هەناسەی پێدا. ئەها وەڵا. چوار لاقیشی هەیە 34 لاق. وایە، وایە. قسەکە تەواوە وانیە؟ قسەکە تەواوە ڕاستەکەی. ئێ باشە. من تێنەگەیشتم. عەلەیکم سەلام چۆنی کاک هاوبەش؟ چۆنی قوربان؟ باشی؟ وەزع چۆنە چاکی؟ باشی شکر. دوورەکەویتەوە؟ بۆ کوێ؟ چوزانم تۆ شوان یەکەی؟ ئەرەوەڵا بۆ یاڵانێ ڕۆم. ئەڕۆی؟ ئەرەوەڵا. چەنێک ئەڕۆی؟ سەعات ئەڕۆن؟ وەڵا سەعات تەقریبەن سەعات ئەڕۆین. ئاوا؟ بەڵێ. کەی یەیتەوە؟ وەڵا دەوری سەعات 3. سەعات 3. بەڵێ. 3 بۆ 4 ئەگەینە ماڵەوە. کە دێیتەوە هیلاکی؟ ئەرە وەڵا ئەونە هیلاگەوی لە پێیەکەویت. ئاوا؟ ئەرە وەڵا. دەی ئاخر ئەو هیلاکیەش لەوانەیە خۆش بێ ئیسراحەتەکەی. وەڵا خۆشە هیلاکیەکەش بەس ئیتر خۆ ڕاستە ئیسراحەتەکەیت و تۆزێ چۆن ئەڵێی نان و بۆ خورێ زیاتر بەس ئەگەر یاریچی بوومایە دوو سێ دکتۆر لە دەورما بوو. باشە دەی قەدەرەکەی تۆ ئاوا بوو. ئەی دەی ئیتر لە خوای گەورە بەس یابێ ئیتر ئەم ڕزقە حەڵاڵە. ڕاستە ڕاستە. ئەی شەو بە کوێوە بن قەت؟ وەڵایی ئەوەی کاتی نەماوە بەڵێ. کاتی چ وەخت شەو بە کوێوە بن؟ وەڵا ئیتر لە دەوری ماڵ نینەوە بۆ 11. ئەوەنە. بەڵێ. هینە لە کوێوە مێنەوە حەتمەن؟ وەڵا لەو یاڵانە ئیتر ئەچینە و یاڵانە هەر دوو ڕان و سێ ڕان بەیەکەوە لەو یاڵانە ئەمێنینەوە. دەی باشە دێ مۆفەق بێت. ئێستا کە کە ڕۆشتی تۆ من بینیم هیچت پێ نییە یان شتەکانت لە گوێ شتەکان وەڵا وا لە گوێ درێژەکە. لە گوێ درێژەکە. بەڵێ. لەو سەرەوە گوێ درێژەکە هیچی لێ بار ناکەی دارێک شتێک بێنیتەوە. وەڵا جاری وایە لێی بارەکەم جاری وایە عەلاگە قارچک ئێنمەوە. قارچک هەیە ئێستا؟ بەڵێ. زۆر باشە. تۆ بزنت هەیە 32 شاخی هەبێ؟ 32 شاخ؟ بەڵێ. نا وەڵا. باوەڕکە هەت. ئێمە بینیمان. ئاخر دە ئەو من نینەکە هەشت شاخی هەیە چوار بزنەکەم. بەڵێ. نا مەبەستم لەگەڵ جەرگوسی هەیە حەتمەن. ئا جەرگوسی. لەگەڵ دوو شاخە ئیترەکە بە 32. وایە وایە ڕاستە وایە. ئەرە وەڵا. دەی باشە خۆ تاخیرمان نەکردووی. وەڵا ئیتر نەوەکو تێکەڵ بێت. دە باشە.